بەخێرهاتنت دەکەین شێف کاوە. زۆر زۆر سپاس بۆ تۆ، سپاس بۆ میوانداریتان، سپاس بۆ بینەران و بیسەرانی کەناڵ کوردستان 24، سپاستان دەکەم. زۆر سپاس بۆ جەنابت شێف کاوە. بە ئەوە ئەڵێت غەنی عن تەعریف، یانی پێویست ناکەم من پێناسەی تۆ بکەم، ماشەڵڵا هەموو خەڵک ناسێت و دەزانن کە شێف کاوە چ دەست ڕەنگینە لە خواردن دروستکردنە، بە تایبەتیش ئێستا پێشەوەی کە بیتە ناو ستۆدیۆم لەگەڵ کوڕەکان، لەگەڵ برادەران لێرە بەیەکەوە باسمان کرد، وتمان شێف کاوە، وتیان شێف کاوە بۆ بەناوبانگە خواردنی زۆر تەندروستە. ڕاستەکەی، زۆر زۆر سوپاس دەکەم، سوپاس بۆ میوانداریتان. تەبعەن شتێکی زۆر گرنگ هەیە لە خواردندا، ئێمەی نەتەوەی کورد لە ناوچەیەک دەژین لەسەر ڕووی ئەم زەویەدا زۆر دەوڵەمەندین بە زۆر شت، بەڵام پێش ئەوەی باسی ئەوەتانە بکەم، ئایا خواردن وەک جەنابت باست کرد ئامادەکردن تەنها کاری خانمانە؟ ئەمە بابەتێکی زۆر زۆر گرنگە. تەبعەن گەدەینە سەدەی 19 و سەدەی 20، تەماشا دەکەین لەو کاتەیە و لەو ژینگەی گەخوڵقاوە چۆن بووە و لە سەدەی 21دا چۆن ژینگە خوڵقاوە و ئاستی تەکنۆلۆژیای خواردن لە چ ئاستێکدایە و چۆن خواردن بووە بە پیشەیەک کە بتوانین هەم ژن هەم پیاو وەک پیشەیەک هەڵیبژێرێ و چۆن پارەش پێ پەیدا کات. باشە، زۆر باشە. کەواتە با من پرسیارەکەم ئاوها دەست پێ بکەم. ئێمەی خواردن پێویست، ئێمەی با بڵێین خانمان پێویستمان نییە بۆ خواردن دروستکردن بڕوانامەمان هەبێت، بەڵام ئێوەی شێف ئایا مەرجە ئەو شێفانەی کە کاری خواردن دروستکردن دەکەن بڕوانامەیان هەبێت؟ تەبعەن ئەمە خاڵێکی زۆر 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 گرنگە، بە تایبەتی بۆ ئەمڕۆی نەتەوەی ئێمە زۆر زۆر خاڵێکی گرنگە، چونکە گە تۆ بێی توێژینەوەیە بکەی لەسەر مرۆڤی کورد، ئێمە ناڵێم زۆر، بەس تا ڕادەیەک جەڵدەمان زۆرە. زۆر خەڵک هەیە بە جەڵدە گیان لەدەست دەدا، بەس نازانین سەرچاوەکەی لە کوێوەیە. خۆی هەموو شتێک سەرچاوەیەکی هەیە. خواردنی بەلەزەت و بەتام زۆر گرنگە. خواردنێک گە تامی خۆش بێت، تەبعەن تۆ گەرە چێ شوێنێک نان دەخۆی، یان ماڵێک یا ڕستوراندێک یا شوێن، بە چی شتەکە دەناسیتەوە؟ بە تام و بۆن. دەڵێی با بچمەوە بەو شوێنە، ئا خواردنەکە زۆر بەلەزەت بوو، زۆر تامی خۆش بوو. بەڵام یا ئەڵێ لە بنی دانم تامەکەی ماوە بۆ جارێ ترەوە. بەڵێ بەدڵنیایی. بەڵام گە تۆ دەستت دێ سەر ئەکادیمی qualification بڕوانامە، بۆ دەبێ شێفێک بڕوانامەی هەبێ؟ تەبعەن چێژ لێنان لەگەڵ شێف دوو شتی لێک جیاوازە. هەموو کەس، شێفی بەتوانای فەڕەنسی میشل ڕو شێکی زۆر جوانی هەیە، دەڵێ everyone can cook but everyone can not be a chef. هەموو کەس دەتوانێ خواردن دروست کا، بەس هەموو کەس ناتوانێت ببێ بە شێف، چونکە دەبێ بە چەند فلتەرێکا تێپەڕی تا ببی بە شێفێکی ئەکادیمی. لەبەرئەوەی تۆ خواردن بۆ خەڵک دروست دەکەی، تۆ توانی خەڵک بکوژی، تۆ توانی خەڵک دڵخۆش بکەی. تۆ جاری وایە هەندێک شت هەیە تام و لەزەتی خۆشە، بەس ئەم تام و لەزەتە خۆشە زۆر جار وایە تووشی کێشەت دەکات لە ژیانتدا، چونکە لەبەرئەوەی سێ شتی زۆر گرنگمان هەیە، ئەویش شەکر و خوێ و ڕۆنە. ئەم شتانە گە دروست کراوە لەسەر ڕووی زەویدا بۆ ئەوە دروست کراوە کە ئێمەی مرۆڤ بیخۆین. تەبعەن negative و positive ی هەیە، باش و خراپی هەیە، بەڵام دەبێ هەش بێ. ئێمە گە باسی شەکر دەکەین لەبەوەی گلوکۆزی تێدایە و مێشک بە شەکر ئیش دەکا، وەک ئۆمیگا 3 و ئۆمیگا 6 و ئەمانە، ئەویش کاریگەری خۆی هەیە. گە باسی خوێ دەکەین کالسیۆمی تێدایە، بۆ ئێسقان زۆر باشە، بۆ ددان زۆر باشە. گە باشی چەوری دەکەین، چەوری لە ژێر پێستەوە دەمانپارێزێت لە سەرما. ئەمانە هەموو شتی گرنگ. ئینجا لە کۆ. ئەبێ هەر هەمووی بە چۆن ئەڵێ بە ئەندازەی خۆی بێت، بە قیاسی خۆی بێت، یانی ئەوە نیە یەک جاریش بەکاریان نەهێنی، بۆ نمونە چەوری نەخۆین، بۆ نمونە هەر بە تەواوەتی خوێ بەلاوە بنێین. نابێ. شێف ئات ئەو شتە بڵێ لەبەر کە من زۆر حەزەو خوێم. تۆزێ ڕێگەم بۆ خۆش کە بۆی کە خوێ بکەم بە خواردنە. جا بۆ بڕوانامە بۆ شێف زۆر گرنگە، بۆ؟ چونکە لەبەرئەوەی دوو شت هەیە لێرەدا. ئەگە تۆ بڕوانانە من دەبێ ویژدانت هەبێ. مرۆڤێک گە هیچی نەخوێن بێ لە ژیاندا، تەنانەت چێژلێنەرێک بێ ویژدان دەور دەبینێ. بەڵام ئەگە لەگەڵ ڕێز و خۆشەویستیم بۆ کەسانێک کە سەیرمان دەکەن، مرۆڤێک گە ویژدانی نەبوو، تۆ من لە ڕێستۆرانتێک ئیش دەکەم، چوار کەس دانیشتووە، خواردنێکم لێناوە، ماسیەکم لێناوە، ماسیەکە کەوتۆتە سەر عەزەکە، لەبەرئەوەیان چوار کەسن، سێ خواردن ئامادە بووە، بۆی خواردنەکە تاخیر نەبێ هەڵی دەگرمەوە دەیخەمە سەر قاپەکە و دەڵێم با بڕوا. بۆ؟ لەبەرئەوەی کەسێکی ئەکادیمی نیم. جاری وایە کەسێک حەل لە شکاتی واش من زۆر شتی وام بینیوە. وەکو چۆن چارەسەر کراوە؟ چارەسەر کرێ جا نا کەسەکە بڵێن لەم کاتی ئێستادا نە، بەڵێن لە کۆنا زۆر شتی وام دیوە. لە مەتعەمیشم کردووە، کابرا داوای سێ کەبابی کردووە، کەبابێک کەوتۆتە خوارەوە، یەکسەر کەبابەکەی هەڵگرتۆتەوە دایناوە و ڕۆیشتووە. دوای بە مەروی زرەمە گەگەیشتوومە بەشی ئەکادیمی، وتومە ئەم مرۆڤە چۆن بیری کردوتەوە؟ زۆر ئاسایە بە کەسەکە بڵێی خواردنێک تێکچووە، پێنج خولێشکە 10 خولێشکە بۆت دێ، لەوەی ئەتۆ خواردنەکە لەسەر عەزەکە هەڵگریتەوە بیخەیتە سەر قاپەکە. بۆیە هەموو شێفێک پێویستە ئەکادیمی بێ. بۆ؟ لەبەر ئەوەی ئەکادیمی زانستی خواردن دەبێ بزانی، chemistry خواردن دەبێ بزانی، food microbiology دەبێ بزانی، culinary arts، بۆ نمونە خواردن دەبێ گەشە بکە، خواردن چۆن دەبێ. ئەگە خواردنێک ڕەنگی نەما مەیخۆ، چونکە خواردن بە ئاگر ڕەنگی نامێنێ، کەواتە هەموو ئەم کەرەستانەی کە لێرەیە کە داندراوە وەکو ئێمە هەناسە دەدەن، ئەگەر لە حەدی خۆی تێپەڕی کەواتە دەمرێ. جا بۆیە ئێستا من زانیاری سەبارەت بەوانەش وەرەگرم بێگومان کە ئێستا سەر مێزەکە کۆمەڵە خواردنی لێیە. ئێمە ئمڕۆ هیچ شتێ دروست ناکەین، ئەمڕۆ ئەرکی تۆ نادەین هیچ شتێ دروست ناکەین، بەڵام باسی ئەو ئەو شتانە ئەکەین. جار با پێشەوەی باسی ئەوانە بکەین، ئەوانەی کە شێفن لە ماڵیشەوە خواردنتان پێ لێ ئەنێن یاخود نا ئەوە ئیتر وەکو پیشەیەکە بەس لە دەرەوە خواردن لێ ئەنێی کارەکەت ئەوێ لە ماڵەوە ئیتر قاچ لەسەر قاچ تەبعەن ئەمە دوو شتی لێک جیاوازە خۆشەویستی و چۆن دەڵێ عاشق دوو شتی لێک جیاوازە تۆ ئەگە شتێک بە خۆشەویستی هەڵی دەبژێری دەها دەڵێم فلان شتم خۆش دەوێت لەبەر ئەوەی ئەو ئەو شتە بۆ من دەکەم منیش ئەو شتە بۆ ئەو دەکەم فڵان کەسم خۆش دەوێت لەبەرئەوەی ئەو شتەی بۆ من کردووە بۆ ئەو شتە بۆ دەکەم. خۆشەویستی لەگەڵ عاشق دوو شتی لێک جیاوازە. باشە بازانی کامیانە؟ گەر تۆ عاشقی شتێک دەبی چاوەڕێی هیچی لێ ناکەی. تۆ تەنانەت شتەکەت خۆش دەبێت لەبەر عاشقی شتەکەی. خواردن من خواردنم هەڵبژاردووە نەک لەبەرەوەی تێرم دەکا و بژیم لەبەرەوەی خۆشم دەوێ. من کە کاتێک دەست بۆم پیازە ئەبەم حەز بە pleasure ەکەم. حەز بەوە دەکەم یانی دەستم لە خۆشترین ینی خۆشترین شتی ژیان پێگەیشتووە. وازانم هەموو دنیا ئی منە کە کاتێک دەست بۆ ئەبەم بۆم سندیە ئەبەم وازانم هەموو دنیا ئی منە هەر دەست لێدانەکەی. لە دەرەوە لە ماڵیشەوە تۆ لە عاشق پێدان بە کارەکەت بەردەوامی. بەڵێ بەڵام عادەتەن بڵێین لە کەلتوری ئێمەدا شتێک هەیە شێف لەگەڵ چێژلێنەری ماڵەوە لەگەڵ خانمان دوو شتی لێک جیاوازە خانمان عادەتەن گەر لە ماڵەوە ئیش دەکەن ئەوێ با چەور نەبێ ئەوێ با پیس نەبێ ئەوێ وایە ئەوێ وایە عادەتەن شێف تۆزێک open ە. جا شێف تۆ بەوەش بەوان بەناوبانگی ئەڵێن شێف کاوە لەو جۆرەی کە دەس ئەکا بە کارکردن حەقی نیە مێزەکە چی لێ دێ ئەمە ئەهێنێ ئەوە ئەبات یان بالفعل خانمان هەر بەڕاستیش وایە خانمان نابێ ئەولا پیس بێ نابێ بەس تۆ گوێی نایەتێ من بینیشمە بەرنامەکانە ئیتر گوێی نایەتێ بەس دوایی یا دواتر ئیتر کۆتایی کارەکە هەمووی کۆکەتەوە مهمە ئەو کاتە تۆ سەرنج بخەیتە سەر کارەکەت بە جوانی. سەرنج بخەیتە سەر کارەکەت بەس clean as you go ئیشیش دەبێت لە کاتی ئیشکردندا ئیشیش بکەی شوێنەکەشت پاکەیەوە نابێت هەر بەجێ یەڵی بەڵام تۆ هەندێک جارێ شتت هەیە لە کاتی خۆیدا دەبێ ئامادە بێ وەک ئەوەی نیە تۆ لە ماڵێک بۆ نمونە تاخیر بی دە دەقە پێنج دەقە نیو کاتژمێر تۆ هەندێک شتت هەیە دەبێت لە کاتی خۆیدا ئامادە بێ بەڵام لەو کاتەی گەت ئامادەشی دەکەی تەبعەن هەندێک شتی زۆر زۆر گرنگ هەیە ئەویش ئێمە گەر لەگەڵ خواردن ئیش دەکەین تام و چێژمان هەیە لەگەڵ بەکتریا و ئۆرگانیزمیش ئیش دەکەین ئێمە گەر نەزانین چۆن بەکاری دێن بەتایبەتی ئەوانەی کە high protein ن وەک ماسی وەک گۆشت وەک بەربوومە شیرەکان بەکتریا گەشەی تێدا دەکا لە 12 خولێک ئەگەر لە room temperature شوێنێک زۆر گەرم بێ blood temperature بگاتە 37 ئێکسە گەشەی تێدا دەکا دەبێ زۆر لەگەڵ ئەوانە بەوریایی ئیش بکەین کاتێک گەلە شوێنێکی گەرمە. زۆر باشە شێف تۆ ئێستا باست لە شتێک کرد وتت چێشت لێنان لەگەڵ کاری شێفە فەرقی هەیە و جیاوازی هەیە. هەر بە جدی وایە کە ئێمە ئەبینین شێفەکان زۆر کەمتر خواردنی کولتوریەکان زۆر زیاتر خواردنیکی چوزانم فەڕەنسی و ئیتاڵی و تۆزێکە fast food ەکان تۆزێ پارچەیە گۆشتە دانراوە تۆزێ سەوزەی لەگەڵا منەی بینم ئەڵێم ئەوە تێرم ناکات بۆچی ئێوە ئەوەندە گرنگی بەو جۆرە خواردنانە ئەدەن گرنگی بە خواردنی زۆر جوان تەبعەن با ئێمە ئەمە نانە داوای لێبوردن دەکەم بەس دەمێ باسی بکەم تەبعەن ئەها گە تۆ قاپێک دێنی قاپێک ئەوایە ئەمە بڵێن قابە بەس ئەمە نانە داوای لێبوردنیش دەکەم بۆ بینەران. ئێمە ئەوە وشەیەکی زۆر جوانە زۆر جاریش ئەوە خەڵک بەردەوام comment دەنێ دەڵێ شێف کاوە ئەو تۆزوکە چییە من کوا بەوە تێر دەخۆم بەس گرنگەکە لێردایە سەعات 12 سەعات 6 سەعات 3 سەعات 9 لەگەڵ ناوەڕاستەکەی پێنج چەند پرۆتین چەند بەر کاربۆهایدرێت چەند ماددە کانزایەکان چەند چەوری چەند ئاو لەسەر ئەو قاپەیە ئێمەی مرۆڤ گرنگ نییە چەند قاپمان داناوە سەوزە، میوە، شلە، برنج نازانم چی. ئێمە دەبێت ئێمەی شێفی ئەکادیمی تەرکیز دەکەینە سەر پێنج شت لەو قاپەیادا هەبێ، پرۆتین، کاربۆهایدرێت، ماددە کانزایەکان، چەوری لەگەڵ ئاوە. ئەم شتانە زۆر گرنگە. تەبعەن تۆ هەموو شتێک دەبینی ئێمە ئاوی سادەمان هەیە کە دەیخۆینەوە، بەڵام هەر شتێکیش دەبینی ئاوێک ئاویشی خۆی تێدایە. لەگەڵ ئەو ئاوە دەبێ یەکسان بکرێت. بۆ؟ چونکە لەبەرئەوەی ئێمەی مرۆڤ گە دەخۆین بۆ ئەوەی بژین هەناسە بدەین نەک بۆ ئەوەی دەخۆین کە لە جەستەماندا پاشەکەوتی کەین و قەڵەو بین و جەستەیەکی ناشیرینمان هەبێ یاخود پێویستیمان نەبێ فڕێی دەنە دەرەوە دەبێ ئێمە بخۆین بۆی هەناسە بدەین بۆی مێشکمان فراوان تەندروست بژین تەندروست بژی ئەوە جا بۆیە تۆ ئەو شتانەی گە هەڵی دەبژێری لەسەر ئەو قاپە بەپێی ئەو کەسە تۆ دەبێ هەندێک جار هەیە دەڵێ be yourself بۆ خۆت ئەتۆ خۆت بە دەبێ بزانین لەو ڕۆژەیدا چەند وزە سەرف دەکەی و ئیشت چیە و کارت چیە بۆی ئەوەندە ئەنێرجی و پرۆتین و کاربۆهایدرێت وەرگری بە شت بکە بەڵام ئێستا زۆر جار هەیە پرسیار دروست دەبێ بەڵێت باشە دەڵێ مرۆڤی کۆن لە سەدەی بیستا خۆ هیچ ئەو زانی علم و شتەش نەبووە و هەموو شتێکیشیان خواردووە و تەمەنیان سەد ساڵیش بووە بەڵێ. قسەکە زۆر ڕاستە تکۆ دێ سەر کۆمەڵناسی و مرۆڤناسی کە بیل دەکەیەوە وایە. جاڵن باو باپیرانیان ئێمە ئاوها خواردویانە ئەمەنە برنجیان خواردوە ئەی بۆ ئەوەنە بەهێز بوون ئەوەنە باش بوون. زۆر جوانە باب و باپیرانی ئێمە لە شەشی بەیانیەوە هەستاون تا هەشتی شەو یەک دەقە نەوەستاون لەگەڵ ڕێزمدا ئەگە بەردیشیان بخواردایە دەیانهاڕی. چونکە خۆی لە سەعات با بڵێین دەوە نۆ دە و یانزە عەمەلیەی هەزم کردن و ئەیض دەست پێ ئەکات ئێمە لەو کاتە هەڵئەستین کە دەست پێ کات ئەو کاتە ئەخۆین. بە دڵنیایی. ئا جا بۆیە ئێستا مرۆڤی ئێمە مرۆڤ لەم سەردەمەیدا لەگەڵ ڕێزم بۆ ئەو کەسانێکی سەیرمان دەکەن جا ئایا مۆزەفە ئایا لە شوێنێکیش دەکات لە شوێنێک لە واقعیدا ئەرکی خۆی جێبەجێ ناکە ئەو ئەرکە چۆنە جێبەجێی ناکە خۆی من با باسی خۆم کەم باسی کەس نەکەم من لە شوێنێکیش دەکەم لە ئەڵمانیا لە فەڕەنسا لە لەندەن بەم عقدێک ئیمزا دەکەم بۆ عقدە کار دەکەم دەڵێت تۆ هەشتی بەیانی دەست پێ دەکەی بۆ چواری ئێوارە چواری ئێوارە دەست پێ دەکەی بۆ دوانزەی شەو 20 دقە کاتی نانخواردنت هەیە من لەو کاتەیە دەبێت دەوامی خۆم جێبەجێکەم عقدم ئیمزا کردووە من نەهاتوم بۆی سەیری مۆبایل بکەم و سەیری قسەکردن و social media و بابەتەکان من هاتوم ئەرکی خۆم جێبەجێکەم گە تۆ ئەو ئەرکەت جێبەجێ کرد لە کاتی خۆتدا ئەو وزەی کە وەرت گرتووە سەرفی دەکەی کەواتە لە جەستەتدا نامێنێتەوە قەڵەو نابی. تەواوە. با بین لەسەر ئەم بابەتانەی کە لێرە ئامادە کراوە چونکە من لە سەرەتا وتم وتم ئێستا لەگەڵ شێف باسی وەکەین باسی ئەوەشمان کرد کە بەڕێزتان زۆر حەزە خواردنی تەندروست ئێستاش باسی ئەومان کرد وتمان چەندێتی گرنگ نییە چۆنێتی گرنگە با بزانین چۆنێتی ئەم خواردنانە کە لە ناو چۆن ئەڵێ جەدوەل یاخود لیستەی خواردنەکانی ڕۆژانەمان بێت گرنگیان چین کامانەن زۆر گرنگن کامانەن کە زیان بەخشن زۆر خواردنی با تۆزێکیش باسی ئەمانە بکەین. تەبعەن هەندێک ئێمەی شێف بەشێکی food microbiology مان خوێندوە واتە بەشێکی توبمان خوێندوە چۆ کەسێک دەبێت بە شێف لە بەشێکی توب دەبێت بخوێنەویش food microbiology چۆن مامەڵە لەگەڵ بەکتریا و لەگەڵ ئۆرگانیزمەکان بکە بۆی ئەو کەسانی کە نان دەخۆن لە ڕێگای ئەوەوە تووشی نەخۆشی نەبن. بەڵام ئەو بابەتی ئەمڕۆمان کە زۆر گرنگە لەسەر بەیانیانە طبعا شتێکی زۆر گرنگەیە خوای گەورە پێنج فەرزی داناوە بەڵام فەرزی بەیانیان بۆ زۆر گرنگە بۆ ئینسان دەبێ بەیانیان زوو هەستێ نوێژ بکە زۆربەی مرۆڤەکان لەسەر ڕووی زەوی داگە تووشی جەڵدە دەبن بەیانیان توش دەبن بۆ چونکە لەبەرەوەی تۆ کاتێک لە سەعات نۆ یاخود دە یاخود 11 12 شەو ئەخەوی ئەو خوێ لە جەستەدا دەمەیە کەواتە هەندێک جارێ خوێت دەمەیە بەیانیان تووشی جەڵدە دەبی جا بۆیە ها ئێستا بڵین بە دووسێ شت دەبێت دەتوانین مامەڵی لەگەڵ بکەین و توێژینەوەی بۆ بکەین هەڵدەستی نوێژ دەکەی دەست و چاوت دەشوی ئەمە بابەتشکەیە خێ هەندێک کەسێ هەردەسێ تەمرین دەکا وەرزش دەکات جوڵەیەکی هەیە جوڵەیەکی ئینجا باسی خواردنەکان ئەمجا خواردنەکان لێرەدا بڵین بۆ نمونە ئێمە کە باسی گرەی فروت دەکەین واتە ئەمە گرنگی لە چدایە زۆر توێژینەوە هەیە دەڵێ ئەمە هەند بە تایبەتی بۆ کەسانەی کە چەوری لە جەستەیاندا دروست دەبێت بە تایبەتی لە بەشی ناوەڕاستاندا ئەمە خانمان گوێ بگرن ئەم گریپفروت بۆ مەنتیقەی ناوقەد و ورگ پێش پێش 20 خولێک پێش 20 خولێک ئەمە بەیانیان بخۆی زۆر گرنگە ئەو چەورەی کە لێرە کۆ دەبێتەوە لە هەموو شوێنێکدا بەڵام لە زۆربەی توێژینەوەکانی زانکۆکاندا سندی ئاماژەی پێدراوە دەڵێ پێش 20 خولێک کە بیخۆی پێشەوە چکە ئەمە باسی بەیانیان دەکەین چکە تۆ لە شەوە نان نەخواردووە مەعیدە بەتاڵە خانەکانمان بەتاڵە کاتێک تۆ نانێکی زۆرت خوارد و میوەت خوارد مەیخۆ چکە خانەکانت پڕە وەری ناگرێ هیچ پێویستی پێ نییە. کە ئەمە بەیانیان پێش 20 خولێک دەخۆی هەم بۆ گەدە هەم بۆ مەعیدە هەم بۆ ڕیخۆڵەی گەورە و بچوک هەمووی پاک دەکاتەوە و بۆ ئەو چەورەی کە لێرە کۆ دەبێتەوە زۆر زۆر گرنگە ئەمە سندی پرتەقاڵ. پرتەقاڵ. پرتەقاڵ گرنگێکی زۆر زۆری هەیە ئەویش کە ڤیتامین سی تێدایە، ڤیتامین سی لە پرتەقاڵدا کاریگەریی زۆر زۆری هەیە، ئێمە بەیانیان لە زۆربەی شوێنەکاندا پرتەقاڵ بە شێوازی جیاواز جیاواز دەخورێت، بەڵام ئێمە کە بێین لێرە کە باسی پرتەقاڵ دەکەین بۆ ئەوەی شتەکە جوان سیکەین و تەماشا دەکەین پرتەقاڵ دەبێ بە سێ بەش ئەو بەشی دەرەوەی ئەو بەشە کە پێی دەڵێین ئێمە بەشێکی ڕەنگێکی پرتەقاڵی هەیە ئەوە ڕۆنە. هاگە تۆ پرتەقاڵ ئەوا لێ دەکەی شتێک بەرچاوت دەکەوێ خۆی ڕۆنی تێدایە دوای ئەوە ڕەنگێکی سپی پرتەقاڵ هەیە ئەو لەوە وەرەگیرێ. زەیتی پرتەقاڵ ئەمە شتێکی زۆر گرنگە بەیانیان بیخۆی لەبەرئەوەی هەم وریات دەکاتەوە هەم ناو جەستەشت و یارمەتی کامە بەشەکەی بەشەکەی ناوەوە بەشەکەی ناوەوە ئەمە زۆر زۆر گرنگە و لەگەڵ ئەوەشدا تەماتە. ئێمە ببورە با پێشەوەی تێپەڕین پرتەقاڵ ئەڵێن لیمۆ بە توێکڵەوە بخورێ باشە سەر لیمۆ لە ناومانە نیە باسی بەیانیانەکەی بەس باسی توێکڵت کرد ئەوەم بیر کەوتەوە واتە پرتەقاڵ هیچ سوودێکی نییە توێکڵەکەی وەکو لیمۆ چۆن لیمۆ ئەخۆین بە توێکڵەوە پرتەقاڵ هیچ سوودێکی نییە توێکڵەکەی بۆ خواردن. پرتەقاڵ سوودی هەیە بەڵام توێکڵەکەی سوودی هەیە لە بەشی pastry لە بەشی ساردەمەنی و شیرینی لە زۆربەی بەتایبەتی لە cuisine ی فەڕەنسیدا توێکڵی پرتەقاڵ زۆر لە ساردەمەنی و شیرینی بەکاردێ چونکە لەبەرئەوەی تامێکی زۆر تایبەتی هەیە. گەر دەیکوڵێنی دوایی لەگەڵ کێک یاخود دەیکرێت بە ice cream بە دۆڵدرما بە زۆر بەشتی لێ دروست دەکرێت زۆر تایبەتە بەڵام بۆ بابەتەکەی ئەوەی کە لیمۆ باست کرد کە لیمۆ لێرە دەمێ باسی بکەم طبعا لیمۆ بە توێکڵەوە دەخورێت بۆ لیمۆ بە توێکڵەوە دەخورێت وەک ئاماژەم پێدا دەکرێت بە سێ بەشەوە لیمۆ ئەو بەشەی ناوە بەشە سپیەکەی بۆ سەرەتان زۆر باشە بەش تفت و تاڵە. بەڵێ چونکە باست کردووە ئێمەی شێف بەشێکی پزیشکیش ئەخوێنین بۆیە ئەو پرسیارانە ئەکەم. تفت و تاڵە ئەو بەشەی کە تفت و تاڵە بۆ سەرەتان زۆر زۆر باشە ئەو کەسانەی کە یا هەم پارێزگاریشی لێ دەکا و هەم زۆر زۆریش باشە. زۆر باشە. با سەر تەماتە تەماتە کە خۆشەویستی هەموو سەلاجە و ماڵ و لە هەموو شوێنێکا پەیا. تەبعەن تەماتە ئێمە زۆر بە کەمی لەسەر سفرەی بەیانیان دەیبینم بەڵام لە cuisine ی دنیادا تەماتە زۆر دەکرێت لەگەڵ هێلکە بەکاردێ لە خواردندا بەکاردێ بە سادەیی بەکاردێ ئەوە طبعا دڵ لەگەڵ تەماتەیە زۆر هاوڕێن دڵ لەگەڵ تەماتەیە باشترین شت بۆ دڵ تەماتەیە و باشترین شیش بۆ ئەوەی کە برسیت کە پێشەها پێشەوەی نان بخۆی تەماتە بخۆ پێش ئەوەی کە زەڵاتت کرد زەڵاتەیەکت کردو بە تەماتەی زۆر تایە زەڵاتەکە و خواردنەکە بە یەکەوە مەخۆ. جا ئەوە ئەوە هەڵەیەکی ئێمەیە کە ئەیکەین بە بەردەوام لەگەڵ خواردنە زەڵاتە ئەخۆین. زەڵاتەکە تەواو کە دە خولێک بۆ چارەکێک بوەستە ئەوجا خواردنە تەواوەکە بخۆ ئەوجا خواردنەکەی کە ئامادە کراوە بیخۆ نابێ زەڵاتە و تەماتە لەگەڵ خواردنەکەیا بخورێ بۆ؟ چونکە لەبەر ئەوەی دڵ خوێنبەر لەگەڵ تەماتەیا زۆر بەیەکەوە گون وە دڵیش زۆر باشە هاوکاری دڵ دەکا هاوکاری خوێن دەکا وە زۆر زۆر شتێکی باشە و چەندین ڤیتامینی گرنگی چیش تێدایە antioxidant کە شتێکی زۆر گرنگە لە تەماتەیە زۆر زۆر باشە بەڵام تەماتە زەڵاتە لەگەڵ خواردندا بیخۆی زۆر لێی سوودمەند نابی جا ئەوە زۆر زۆر گرنگە. باشە با کەمێک بە پەلە بڕۆین ئەترسم کاتەکە بەشمان نەکا من نەزانم سوودی ئەمە چیە نەگەڕێمەوە بۆ ئێرە باش بگەڕێینەوە بۆ ئێرە. تەبعەن سێوی سێوی سەوز ئێمە سێوی سەوز زۆر باس دەکرێ هەر دکتۆریش زۆر باسی دەکات بەڵام لە بەیانیاندا زۆر گرنگە تکایە سێوی سەوز با بخورێ پیکتنی تێدایە زۆر زۆر گرنگە و لەگەڵ ئەوەشدا بۆ جەستەی مرۆڤ زۆر زۆر گرنگە بۆ تەرکیزکردن زۆر زۆر گرنگە refresh یشت دەکا کاتێک مرۆڤێک تۆزێک خەواڵوە دەڵێن coffee باشە قاوە چاکە و چاکە سێو شتێکی زۆر گرنگە یارمەتیت دەدا وشیارت دەکاتەوە refresh ت دەکاتەوە تازەت دەکاتەوە. سیگناڵ بۆ مێشک ئەنێرێت کە بەخەبەر بێتەوە. ئەمە شتێکی زۆر زۆر گرنگە. هێلکە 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 زۆر مناڵان و ئێمە بە گشتی یانی تەبعەن بۆیە لێرە لەگەڵ شتەکانی کە هێلکە جیاوازە هێلکە زۆر دەوڵەمەندە بە پرۆتین بەڵام هێلکە دوو بەشی زۆر جیاوازیە سپێنەکە و زەردێنەکە کە تۆ لێکی جیا دەکەیەوە سپێنەکە سپێنەکە زۆر زۆر دەوڵەمەندە. زەردێنەکە بە شتێکی تایبەت دەوڵەمەندە سپێنەکە بە شتێکی دەوڵە دەوڵەمەندە پرۆتینێکی زۆر زۆر باشی تێدایە ئەوانەی کە دەیخۆن و پرۆتینی هێلکە لەگەڵ پرۆتینەکانی کە زۆر جیاوازە پرۆتینی هێلکە زوو تون دەبێ زوو تون دەبێ و ئەنێرجێک و وزەیەکی زۆر زۆر باشت پێ دەبەخشێ وریات دەکاتەوە جا بۆشە گرنگە هێلکە بخورێ بە تایبەتی لە بەیانیاندا. ئەوە بۆیە زۆر تەرکیزەکەمە سەر یان جەختەکەمە سەر هێلکە چونکە منداڵان لە ماڵەوە زۆربەی ئەو ژەمەی کە ئەیخۆن دایمەن هێلکەی تایە و ئێمەی گەورەش یەکێکین لەوانەی کە بە بەردەوامەوە لەسەر خوانی بەیانیان هەن. بەڵێ بە دڵنیایی شتێکی زۆر گرنگە پیاز با ئێمە باسی پیاز پێ نەڵێین پیاز لەبەرئەوەی خەڵک بۆنی دێ و یاخود نایخوا هەموو ئەوانەی کە شێفن ئەوانەی کە ئەزمونیان هەیە دەڵێن نیوەڕۆ و ئێوارە پیاز مەخۆ گە پیاز دەخۆی بەیانیان بیخۆ چونکە باشترین شت بۆ بەیانیان پیازە. پیاز لە خواردنەکاندا تۆ کاتێک بڵێین بۆ نمونە هێلکە. شێف چی بکەین بۆنی دێت هیچ چارەسەرێک نییە بۆ ئەوە؟ تۆ کاتێک بڵێین بۆ نمونە هێلکە ئەخۆیت تاوەیەک بێنە کەمێک ڕۆنی زەیتونی تێکە کەمێک پیازی تێکە لەگەڵ ئەو بیبەرە تێکەڵاوی کە پیاز و بیبەرەکە تێکەڵاو کە تۆزێک سوور بێتەوە دوای ئەوەی هێلکەکەی تێکە تێکەڵاوی کە زۆر زۆر گرنگە هەم تا ئەم بۆنیشی نایە هەم زۆر زۆر گرنگیشە سوودەکەشی هەر زۆر زۆر باشە ئەمە زۆر گرنگە و هەروەها مۆزیش شەکرێکی زۆر باشی تێدایە لەبەرەوەی مۆز بە ئەوە ناسراوە کاربۆهایدرێتی complex کاربۆهایدرێتی complex زۆ زۆ گرنگە چونکە لەبەرەوەی شەکری تێدایە زوو بە جەستەیا بڵاو دەبێتەوە و وزەکەت پێ دەبەخشێ زۆ گرنگە بە تایبەتی لە بەیانیاندا بیخۆی ئەمە لەبەرەوەی کاتمان کەمە دەبێ بە سەریعی باس بکەین و بەروبوومی شیری بە تایبەتی پەنیر پەنیر زۆر زۆر گرنگە بەروبوومی شیری بە تایبەتی بۆ. ئێستا بۆ نمونە مەم مۆتزارێلایە چەوری زۆرترێکە پەنیر هەیە چەوری کەمترێکە کام جۆرەیان ئەو جۆرەی کە چەوری کەمترە باشترە بۆ بەیان یان چەوری زۆر بێت؟ بەپێی بەپێی خۆت یانی چۆن هەندێک جار دەکەم تۆ چەند وزە سەرف دەکەی لەو ڕۆژەیە و چی ئەخۆیت هەمووی بۆ ئەوە دانراوە کە بخورێ بەڵام لەبەر ئەوەی کێشەیەکی زۆر گەورەمان هەیە ئێمە لە کوردستاندا زۆربەی خەڵک کێشەی ڤیتامین دی هەیە ڤیتامین دی لە دوو شوێنەوە دەستمان دەکەوێت لە بەروبوومی شیری لەگەڵ خۆرە کاتێک کە تۆ خۆر نابینی خۆر لە جەستەت نادا خۆ دەبێ هەموو مرۆڤێک خۆر لە جەستەی بدا بۆ ئەوەی ڤیتامین دی وەرگرێ ئەگەر تۆ خۆر لە جەستەت نادا دەبێ بەروبوومی شیرەکان ئەوە ئەڵتەرناتیڤەکە لە بری ئەوە شتێکی زۆر گرنگە و هەروەها لێرەشدا. Nuts مان هەیە وە بۆ ڕێی گوڵە بە وەک چەرەزاتی فستەق و پێڵێ، چەرەزات بە فستەق. گشتی یان بۆ نمونە مێوژ یاخو گوڵە بەڕۆژە ئەوانە ئێمە هەمیشە باسی ماسی دەکەین گەر لە بەیانیانیشدا ماسی ناخۆین ئێمە چی بکەین جێگای ماسیمان بۆ بگرێتەوە لە بەیانیاندا؟ ئۆمیگا سێ و ئۆمیگا شەش لە ماسیدا هەیە چەورێکی زۆر باشە هەم بۆ تەرکیزکردنی مێشک بۆ بیرکردنەوە و بۆ جەستەش ئێمە دەتوانین چەرەسات بەکاربێنین وەک مێوژ وەک گوێز وەک بادام وەک گوڵەبەڕۆژە وەک فستەق ئەوانە بۆ ئەوەی بتوانین لە بەیانیاندا ئۆمیگا سێ و ئۆمیگا شەش وەرگین بخەینە جێگەی ماسی. بیخەینە جێگای ئەوە زۆر گرنگە مرەبا مرەبا شەکرێکی زۆری تیایە. مرەبا شەکرێکی زۆری تێدایە بەڵام وزەیەکی زۆر باشیشمان پێ دەبەخشێ. مرەبا یەکێکە لەوانەی کە دەیخۆیت زوو بەناو خوێندا بڵاو دەبێتەوە. زوو بەناو خوێندا بڵاو دەبێتەوە وزەکەت پێ دەبەخشێ بە تایبەتی بۆ کەسانی گە کرێکارن گە ئیشی قورس دەکەن کە ماندوون گە هیلاکن. بەڵێ. مرەبا شتێکی زۆر گرنگە شەکری تیایە بەڵام زۆر زۆریش باشە پێویستە بخورێ بۆی هاوسەنگ بکرێ لەگەڵ شتەکانی کە باسی ئەمەمان کرد ئەمە بیبەرە زۆر زۆر گرنگە توانی هەم ئەوا بیخۆی بە fresh ی هەم دەتوانی لەگەڵ شتی تریشا تێکەڵاوی کەی سوودی زۆر باشە و کۆمەڵێک شتی زۆر زۆر باشی ترا لەوانە ڤیتامین B12 کە ئێمە لە گۆشتا ڤیتامین B12 مان دەست دەکەوێت. ڤیتامین سی شەکەین لە بیبەرە کە کەم کەس ئەیزانێت. ڤیتامین سیش بە دڵنیایی ئەمە گەشتێکی زۆر گرنگە و هەروەها کەلەم کەلەمی سپی ئەمن زۆر جار کەلەمی سپی هەر بوونی نییە لە بەیانیاندا بوونی نییە بەکار خەڵک نایخوا کەلەم شتێکی زۆ زۆ گرنگە کە لە بەیانیاندا بخورێ بەس ئەوە هەر یەکسەر ئەوە بۆ خۆت چۆن دەی بۆ نمونە شتێک دەخۆی میوێک دەخۆی کەلەمیش بەو شێوەیە بخۆیت کەلەم کاریگەری هەیە لە لەسەر گەدە بۆ هەرسکردن بۆ هەرسکردن زۆر زۆر گرنگە و لە هەمان کاتیشدا بۆ هەرسکردن گرنگە ڤیتامینی زۆر زۆر باشی دەیە ڤیتامین کەی ڤیتامین سی مادە کانزای وەک مەگنسیۆم و فسفۆر و پاتەسیۆم و ئانەی زۆر زۆر باشی تێدا بەیانیان بخورێ زۆر گرنگە بەڵام بە تایبەتی بۆ خانمان بۆ کەسانەی گە کێشیان زیادە. ئەم بەیانیە زۆر شتەکانە تایبەت بوو بە ئێمە باشتر بەڕاستی من کۆمەڵێک لەم شتانەم لە خواردنی بەیانیان دەرکردبوو cut م کردبوو هەر نەمهێشتبوو بەڵام ئێستا کە گوێبیستی جەنابتە بم ئەزانم کە چەند بەسوودن ئەبێ بیانگەڕێنمەوە ناو لیستی خواردنەکان ئێوەشکە بینەر و بیسەری ئێمەن بە دڵنیاییەوە ئەمانە بێننەوە ناو لیستەکانی خواردنتان لەبەروی کە شێف کاوە بە ئەوەشمان لەبیر نەچێت بۆ ماوەی سێ ساڵ خواردنی بۆ یانەی چێڵسی لێناوە گەر هەڵە نەبم. نا بەڵێ بە دڵنیایی بەڵێ ئەرێ وەڵا جا تەبعەن ئەو کەسانەی کە وەرزشەوان وەک جەنابت ئاماژەت پێدا ئەوانەی کە وەرزشەوانن جیاوازن لەگەڵ خەڵکی ئاسایی چونکە لەبەر ئەوەی تۆ بە جەدۆل ئیش دەکەی تۆ کاتێک ئەچی یاری ئەەکەی وەرزش دەکەی جا ئایا بۆ یەک کاتژمێرە بۆ دوو کاتژمێرە یاخود چەندە تۆ پێش ئەوەی کە نانەکە دەخۆی هەندێک شت هەیە یەک کاتژمێرت دەوێت بۆی گەدە هەزمی کا هەندێک شتت هەیە دوو کاتژمێری دەوێت بۆی هەزمی کا بۆی ببێ بۆ وزە کاتێک گە تۆ وەرزش دەکەی تۆ وزە سەرف کەی تۆ کاتێک گە نان دەخۆی هەندێک کەس هەیە زۆر جار لە خانمان دەبینم نان دەخۆن دوای 20 دقە دوای چارەش گەچن تەمرین دەکەن بەڵێ. ئەوە زۆر زۆر غەڵەتە زۆر غەڵەت. من بۆیە ئەوەم وت کە هەرچەند باسیشم کرد لە سەرەتا ئێمە دڵنیاین لە زانیاریەکانی جەنابت بەڵام یانەیەکی بەو گرنگیە کە جەنابت خواردنیان بۆ لێ بنیت بێگومان زانیاریەکانی بەڕێزت و ڕێنمایەکانی بەڕێزت هەمووی بەسوود ئەبن. زۆر سپاس دەکەین شێف کاوە ئەم بەیانیە لەگەڵمان بوون. بەڕاستی من بە تایبەتی خۆم سوودێکی زۆرم وەرگرت، دڵنیاشم کە بەشی کۆنتڕۆڵیش لەگەڵ منا گوێبیست بوون، جگە لەوەی کە ئەو بەڕێزانی کە ئێستا لە ماڵەوەن بینەر و بیسەری ئێمە سوودێکی زۆریان لە ڕێنمایەکانی جەنابت وەرگرت. هەر لە ئێستاوە ئێستا بچینە شوێنی خواردن و کافتریا من دەستەکەم بە کۆمەڵێک لەم خواردنانە. زۆر زۆر سپاس بۆ جەنابت، سپاس بۆ میوانداریتان. بەو هیوایەی ئێمەی کورد لە کۆتاییدا دەتوانم ئەوە بڵێم. بەڵێ. لە خواردن ئامادەکردندا 90% بدەین بە شتەکان ئامادە بکەین 10% بکەین بە لێنان. یعنی ئەو کاتی لە ناو مەنجەڵەکایە کە لێی دەنێی 10% بێ ئەو کاتی گەشتەکان ورد دەکەی و عازلی دەکەیت و ئامادەی دەکەی بۆ لێنان 90% بێ نەک 10% تۆ ئامادەکردن بێ و 90% بخەیتە ناو مەنجەڵەکەوە چونکە لە کۆتاییدا ئێمە هیچ سوودمەند نابین لەو شتانەی کە دەیخۆین، تەنانەت بۆ ئەوە دەیخۆین لە جەستەماندا پاشەکەوت بێ و یاخود فڕێی دەینە دەرەوە. زۆر سپاس بۆ کاوە عەبدوڵا شێف کاوە زۆر ئەرکت کێشا دەستەکانت خۆش بێت زۆر سپاس بەیانەکەت بەسوودتر کردی. زۆر زۆر بەڕێزی سپاس دەکەم زۆر.